لقلب لمغز لكز لهاق لبير لزرب لنبس لبات لزاد لخاك لمال لشار ليار للشرق وغرب در أها تخور قلم بنا ويخوا من هال أقرت فقط هدف لبال شرف بوبيني ما فرق يخست ئابێ تا بۆ سەختی ئەم ڕێگە لە تێم وەک زەنجیر وەسڵە بە یەک فەسڵ و فەوری نووسیم ناو ڕۆژگە لەوات و برسیت ناو ڕۆژگە لەوات و ترسیت ناو ڕۆژگە لەوات و ئەمریت ناو ڕۆژگە لەوات و هەرنیت خەفکی چوک مەسە پشتی حەفزی پاییزم خۆنها بیرم تەک خاوەنی ئەم دنیا تێرگیریە مژەنگ حەنجەرم تەکان چە چیتکە لە داکەف مانگە لێوا شەقمەدا بێ نێژی منفی لە هاوشاری و بەدبەختی لە مەزگە لێوا دیم و دیت لە تۆ لە ئەو لە ئەم لە ئێوەکان پشت ڤیترین دێ فەقەت قسەن وشەنگە لەنگە دەنەم کێشم بێژن کوردنە کورد پلاستیکین من نەموت خۆم بووم لە ئەسلی بەشون ئینسان عاقڵ بووم فەرقێ ناکە لە نوتفە و ژنکیت عەرەب بانگی دەگوێچکە دەسی مسڵمان عەجەم یەهود مەسیحیت تۆ تەعەسوبێکی ناودین ژنی بۆت کردە وەسیلەی جنسی ژنی بۆت کردەگە بەردەی مسری ژنی بۆت کردەگە بەڕۆکۆن تەختی ئای لە فەمگەلی ناو خەڵکی ناو شیر دایک و مەواد شیمیایی پڕقەفەخان بوود هاتی پرسید من کیم بۆخزگەلێ تۆم وا حەفسی تەقیەوە تۆ ڕەب لێم ڕازین وەلێ هێشتا فەرێماگە بمناسی من ئەو مشکڵەوە بۆم ئاژیر هاتا بمگرێت تا لای قازی کۆرە من خۆم زوو حکمم تاشی کۆتەی دارەکەم گەورەس نەمری گوێ بێتە قۆڵفکەبان هەرسێ کاری پاییز و خاڵی ناوم ڕاستی خەس حاڵیە لێم گوێداری نەو ئەم عشکە لە مەرگی شاخی دەراورد ئەی چۆن ماگم زانیت لەولاو ئەشێ بچوای داکی پیر ناومەڵەدا کەف ئاجیم بوون نەبوون خۆستێ براکانی کێمە ئادەی دەور قژەکانی مەرگ هاتوومەینا دەسمەنە ناقی ئەگەر تویش وەک منی بۆ هەڵناسی بۆ بیر ناکەیتەوە نێو ڕابردووت ماگی کام باخەوان تێخبا لە گوڵواخی کیە خۆی داگە لە کوێری چاوی بەسکە لە شاری من ڕۆڵەی خیابانم شەقام بە سۆرانی ئەردەڵان فەرق چاکات کوردم برا تەفرەقەنیە ناو زوانمان زوان قانا بوویت هێمن دوان گەورەکان شاعر و مەکتەب تۆمار بەمبەر ناوبێرم بۆ جوان من خاکەکی ژێر پای گشتان خۆتان دەی قەڵەم جەلال مەلەکشان بمگرە دەست ئا بنووسە هەر قەمدانم بانڕیت من کیم بێکەسرینم لە شێرک و بیرەکەم ئەوەتەی کۆچ هەیە کۆچەکەم ئەوەتەی گەڕ هەیە ئەسووتێم ئەوەتەی ئاو هەیە ئەخینکێم ئەوەتەی تێخەیە قوربانی ماخ قوربانیم پێش موساوە من ئاوارم پێش مەسیحەکە دێ من خاچم پێش خەڵکی قوڕەیش زیند و بەچاڵم پێش لە حوسێنێت سەری بڕاوم کۆنتە لە مێژووی ئەشکانیانم هاوارتووە و ئینسانەکانم لەم کاتەوە شەڕ بووکە توشمان تۆ پێم بڵێ دەی من چۆنەتانم پشکەم بۆ ناوبانگ ناتم ڕەبکەم ئێشۆ دەردەزایت پشتم قسەتی لە ناقم ڕەگم قەلبم ئالێ وەختە ئەوینم خەڵکم قەتڵە ئامن بەدەستی زاڵم ڕژیم ترسێکی ئەس لە خاکم هێزی پڕ بووگە ناو سنەی شارم زاتم لێت ناچێت و من زاتم دەست کوچ بترسە ڕاکە ئەکەفیتە دەست هەرکە بتگرێت تیکەت ئەکاتە ڕاستە نێو سەر ماوز بتەقنەکارە بکێشە ماشە هێت شاتەکەم بۆت کالی بریچوارە پاچەکەش خۆم ئەرتشم ئەرتش گەورەس ناتاو لە ئەم ئەنازە تۆپخانە فەرمانی داگە ڕەحمیان پێمەکەن خوێنیان حەڵاڵە ڕێگە جەهاتە لە خاک خۆمانە ڕووداریەکەن جاکەش بزانە کە ئاخرتانە جاکەش خوێنمەجی تۆ بووکە تازە لە لاشەکانتان کێفێ سازین کەرکەس داڵکەر خۆت تێدەبان سەردە مێمانتانە ئەس بە گۆشتەکەن و برسیانە ئیتر وەختە ئازادیمانە لە مێژوو بینووسن چەمانگر کاکە دەنگی ناتاو دەنگی سنێ قارەمانە لە خێڵ عەزیزخانە گەورەی تەواو ڕۆژهەڵاتە تەکیەگای تەواوی خاکە